بینرانی عزیز سلامت لبیت من فیصل محمدم خوشحالم لا ورزی شینوی NRTU لم دیدار تایبزتا پیتان دگمو برزان لیستادا کردستان با کمال کشو قیرانی قول و ریشی دا تی اپره قیرانی سیاسی و آبوری و سربازی و امنی بجوریک کرد لبردن باردوخی که مترسی دارو هستیار دایه لبروانگه یو دا پرسین لیستادا رول و کاریگری برای اپوزیسیونی پیشو اولانانی که ایستا لحکومتی لکابینی نوی حکومت دا بجدارن چه رول و کاریگری شان هبو لکم کردنوی قیرانکان تا چن هنگاوی جدیان ناو با اوی هاوکارو همه هنگ بن لچار سرکردنی کیشکانی ایستای هرمی کبسانا لیستا دا رولی اپوزیسیون براورد با کابینی پیشو تا چن توانیویتی سیستمی جود حزبی پیشوتی پرینیو لحکمتی بن کفراوان دا که ایکی سیاسی نو بینتا آراو لیستا دا غیابی اپوزیسیون لکردستانو غیابی جلال طالبانی لبغدا تا چند کشنا خویکانی آلوستر کردو تا چند کشی کلکبوی لانیوان بغاو هرما هشتوتاو آیا رولو هلویستی حزب اسلامی کان بتایبتیو بگشتیو بتایبت کمالی اسلامی لا روبرو بنوی داعشو او جنگی که بروخی کردی کردو لیستادا چیه لم دیدار تایبتتا با شروف کردن و خصا کردن لسر امتورانا میوانداری برس با مصا علی باپیر امیری کمالی اسلامی کردستان من کردو با امیدین لگل من بن با تا کردنیم گفتو گویم با مصا علی باپیر بخیر بی با برنامه که دو سپاسی و بخیر سپاس با آمده بگنت سپاس لیستا اپرسم رولی برای اپوزیسیونی پیشو بجدار بوی استی حکومت با گشتی و بتایبت رولی کمالی اسلامی لنبارد و خیاشی بولا حکومت نویا بسم الله الرحمن الرحیم الحمد لله وصلى الله تعالى وسلم وبارك على رسول الله محمد وآله وصحبه ومن اهتدى بهداه سرتا دلم بداخ و که هر لسرتای دروزبونی ام قوار سیاسی هرمی کردستان و بشویچی نا آسایی بنیات نرا و بشویچی نا آسایی دریجه پیدرا و تا ایستاشی لگل دابی هر بشویچی نا آسایی بردوام ما بسم لشویچی نا آسایی اوی که هر لسرتاو لزجاتی اوی که او دولان سرچی او دو حزب سرچی که نخولی لو نکره که خوانی زورترین جمعور بون و خوانی دریشترین ماوی خباتی رزگاری خوازی بون توانی ما نخولی لو نکره و خوانی زورترین قرآنی دام بون او خوانی او پیگ جمعوری و او خبات میشویه دبوایا هندر یعن بیه بو او که او آمان جانی که خباتیان لپین او دا کردوا و او خلق و جماوری که بخویان و بستو بخویان و امیدواریان کردوا دبوای او هندر یان بی بو که ام ولات بکن هر لسرتا و شوی دامز راو بر کپی چی بر رو بچی دادگری تی دا بچست پیندری یا سای تی دا سرور بی بی فرق و جیایی تی دا رچاو بکری چون که خو حزبیک یا کسی که خباتیک دکه اگر کس خو بو خوی بو بنمالغی نهی که دلک بو خلقم کردو مل. و اگر حزب بو خلق و جماوری کردو بلام لد بدا خو دلم که هر لسرتاو بشیوی جی نا آسایی ام قوار سیاسی من حتا کهه و تا استاشی دگل دابی اما رولی ایما دیاره ایما هر سیگلای اپوزیسیون همو خلق و جماوری هریمی کردستان دزانه که بجدار بوین لم کابینه امجار دا باو مرجع بجدار بوین که چاکسازی بکره بله اما خو منو حکومت اسلامی لگل سروچی حکومت داو که اوکات راز پیرد رابو با پیکنانی کابینه کی هاد گفتو گوی لگل دا کردین گوت من کات گیشتوه که چی دی که خلق چاوران نبه و امبولاتا
بشيويتشي لي بكريك خلق لي حق ما لينك بله قلي حق وات خلق ليك ما لينك لسشتي كذا توانين بكين بلا نايكين بلا لسشتي كخلق ديبك لسشتي كتو ناتواني بكين دستو داني لدروي اراده تو بهر حاله وق او خلق جنابي او قليبك او قرا او قليه كراش حقنيه بلام خلق لي زورك ديكا لبر او ك ما ديش لبر دستي خو ما عندها ونايكين جاي ما بو مرجو باش دار بوين كم كابينه كابينه شاك سازي بي بدا مزرا وكردني كارو باركان بي و ب ياسا سرور كردن بي و نهيشني قورخ كاري بي نهيشني گندلي بي چسباندني دادگري بي کابینه یک به که خرجی و داهات و آن رونی شفافی خلق بزنه و نشانه پرسیار چی دیکن نمینه لذی خلق داره میشه خلق دار و خلق زیادتر امیدوار بکره بر چاور روشن بکره بو مرجانو براسی بجدار بوین بلام تا اصلاش و جنابیشت زور باش دزانی و باز دکره لهم لمیدیا کن ملی. و بر پرسکانش خوشیان کم زور دانی پیدا دینن که هنگاویش اوتونن دراو بر روی شاک سازی و نهشتینی او گرفتو چشم منیش امیو لسر او حلاست بکن اگر لسر تاو پاساوی سرکردائتی سیاسی کرد سیستمی حکمرانی لحریم او بو بکا حکومتک کم تجربه و کم ازمون و ساوایا ایست پاش چارک سده یک هولی جدی ایو چی بلا اکو گوتم که اک فیصل هل لسر تاو ایم باو مرجانو باشدار بوین براستی لم کابینی هشتا دو پیشتر دیار اپوزیسیون بوین و دوایش ایم شل دیداری تایبت لکوبنوی تایبت بین خومن دا کوبنوی پینش قولی فراوانتر و هر دیداری که درفت من لی حال کود بی او من بجوی داداونه و جخت من اصر رو کردو تو که حلسان بچاک سازی ریشی و نهشتنی چیشو قیرانه کن بر لوی خزمت که با کسانی که دعوای دکن ایم کوک اپوزیسیونی پیشو خدمت دکه با کسی که حکمرانه با کسی که بر پرسه برای کرسی برای بردن و اداره کردن اما لاتیل سرشنه یعنی خدمت که با خویده که براستی من بلام تا اصلا نکر آورد با بچونی من که فیصل اوی که گریشویری حال نسان به شک سازیه بریتیل لواکه کاملا خالقی هل پرست لامولات ده کاملا خالقی بازرگان لپنای هر دو حزبی حکمران ده و او کسانی که بریار بدستی هر دو حزبی حکمرانن خالقی لپنای آوانه ده بوده خوانی برجوندی ناشرعی بله میشه ببینم ما مصاحبه بپیم استش چیک نمای و بنای دو حزبی حکمران دو حزبی دسالات دار استش حکمتی کی بن کفرانه با چی بریاریان لسه دو حزبی اگر بله این نمای اوش تیم از ور راست نیه چون رونی بکنم یعنی استش تدیه گلا دفری که و دفری زرد و لولا و بولا و توان دفری سوز و بله میوه لهر دو دیوهان لدیوی لام دیوی دیگلا هن و لو دیوی دیگلا شن اراده چاک سازی کردن تا استش لامولات ده هند به هیز نیه که طاقتی بشکه با بو کسانی که اوکو گوتم چند کسی که دیاری کرا وش میرد راون و دیاره وانه لنزیک کوره کون لنزیک خلچی با نفوذ دا سلاتون و جورگ لشراکتیش دیاره هی لو دا اگر نا طبعا هنده ورده کاری دی که همه نمانه بیلی ناوی هنده خلکو شخص که خلق دی بولای ایمه سکالای حالی خویده که بدست هنده کمپانیای وهمی یا کمپانیای که رنگ نوی چی هبی و بدست هم پروژه نیو چلانه و که بو آیا اگر لی ده کولی و لی ورده بیو تماشا ده کمو خلکی چی برپرست تیده بشداره و اوکو گوتم سرو تو سامانی چی ناشرعی و سر اگ نراوه لسر حسابی چاک سازی نکردن و لسر حسابی بدام از راوه نکردنی کارو برکانی امولات بله با مسالی بابیر اگر قصه اگ لسر کشی کشکانی دروی حریم بابلین کشی حکومتی هریم و حکومت کی عبادی لبغاب کن. لام لاین و رولی ایوا برچارونی ایوا هولی جدی ایوا بوتی گیشتن لام کیش مزمنه تجربه. به نسبت ایم و توان و دیار لب او فراکسیونی که همان ل بغداد که مسی پارلمان ترمان هی و پیمایل قدر قبایل خوشیان دوری باشیان هی. نه. و دیار وزیری چیش من هی.
هەوڵمان داوە دیارەمە لەوێ بەڕاستی کا فەیسەڵ دەبێت تۆ لەوێ هەوڵ دەی کورد هەموو یەک قسە بێ و یەک دەنگ و یەک ڕنگ و یەک سەنگ بێ. ئەگەر لێرە مەجای ئەوەی تێدا هەیە کە مەڕەخنە لە خۆمان بگرین و لە مەجای جۆری لە گریس پ سڕچێنە و ڕای جیاوازی تێدا هەیە، بەڵام لەوێ من 4 ساڵیش کات خۆی لە بەغدا گوزەرانومە لەوێ بەڕاستی هەر کورد بۆ خۆی هێز و پێزەکەی چ لە پەرلەمانسی لە حکوومەت هێندە نیە بە تابەتی ئەم جارە بەشداریمان لە حکوومەت لە هەموو جارەکانیسرە لەبەرەوە تەحمل ئەوە ناکات لەوێ ڕای جیاوازتە بێ. بەڵام لەێ بستم ئیشکرنتان لەسەر یەخیتابی سیاسی بەڵدی یشکرتان لەسەر تێگیشتن لە کێشەکانی نێوان هەرێم و بەغا بە تێگیشتنی من کێشەکانی نێوان هەرێم بەغدا تەمان عراقی تازەکە دروست بووە لە 2023 بەملاوە، ئەویش لەسەر بناغەیەکی زۆر ناڕێک بە بۆ چۆنی من دروست بووە، هەر لەسەر تاو برێمەر خەڵکی عراقی دابش کرد بۆ سێ بەش بۆ شیعە و عەرەبی سونە و بۆ کورد، و پاشان هەرچی دام و دەستگای دەوڵەت هەبوو سوپا و مخابرات و هەرچی دام و دەستگاکانی دەوڵەت هەبوون کە نەکی حکوومەت، هەرچەند ئەو کاتە حکوومەت و دەوڵەتی پێکدا چوو بوون، سەددام هەموو شتێکی لە خۆیدا خلاصە کردبووە وەکو هەر ڕژەمیشی دیکتاتۆری دیکە. بەڵام ئەو عراقی تازەکە لە دایک بوو بە شێوەیەکی زۆر نائاسایی بوو، خۆتان دەزانن عراق داگیر کرا و ئەمجا شەڕی مەزەبی و تایفی شەڕی مەزەبی و تایفی زۆر قوڵ بووە، و پاشان بۆ سێ بەش عراق دابش کرا بە شێوی محاسەسە وەکو بە زاراوی سیاسی لەبنە نەکرا چۆن لوبنان هەر لە ڕێوە دیارە سەرۆکی پەرلەمان دەبێت لە شوێ بۆ سەر و کۆمار لە چیە و سەر و ئەنجومەنی وەزیران لە چیە، شیعە لەبەرەوەی کە لە مێژوودا دەژین نەک لە واقعدا، لەبەرەوە بە گرێگۆڵی مەزهبی و تایفی و دەرونیەوە دەژین، هەر بەدوای ئەوەدان کە چۆن تۆڵەی وەگوڵیشتی ڕابردوو بکەنەوە، ئەو عقلیەتە بەجێماوە دوا کەوت وای لێکردن کە حکومڕانیکی زۆر خراپ بکەن لە عراقدا کە ئەوە بەتەکیی تشکایە بەسەر هەموو لایەکدا. باشە بۆ کەسێک نییە لەم عراقەدا دەسەڵاتی دادوەری لە شوێ دەسەڵاتی قەزایی محکمەی تەمیست ئەو هەموو ناوەزلە زلان لە شوێن یەخی نوری مالکی و ستافەکەی بگرکاکەەوە پارێتان شیرێ کرد بیستمە باسی ملیارەها دەکەنکە من ئەمەوێ پێم بڵی وایە یاوانە ئەم کێشانە بۆ کۆتایی نایێت ئەم کێشانە عراق عراقێکی زۆر زۆر حکوومەتی ناوەندی حکوومەتێکی زۆر سەیر و بێسەروبەرە کاک فەیسەڵ، یعنی لەلایەکەوە ئەوە ئەنجومەنی وەزیران هەیە، بەڵام ئایا ئەگەر لە ئەنجومەنی وەزیران بپرسیت فیعلەن ئێوە دەستان کراوەیە و فیعلەن ئێوە هەر خۆتانن مەرجەعت چ دەورێکی هەیە، ئێران چ دەورێکی هەیە، تورکیا ئەگەر هەندێک خەڵک بەوە پەیوەستن یا دەوڵەتانی دیکە ئەمریکا، یعنی عراق بەڕاستی لە حاڵەتێکی نائاسایی دە من پاساوی بۆ نایەنمەوە، من دەڵێم ئەگەر شیعەلەیان زانی با کە زۆری نەبوون بوون بە زۆرینە لە تۆ لە لایکەوە کە تۆ کوردی لە بەرامبەردا هەبێکەوە بۆ یەکێ فێڵێکی گەورە بوو کرا کورد لە بەرامبەر شیعەدا کەمینێت، عەرەبی سونەش لە بەرامبەر شیعەدا کەمینێت، دەگە هەردووشان پێکەوە بنۆکو سونە، یعنی سونەی عەرەب و کورد مەرزیە کەمینە بن، بەڵام وادا بەشکرا بەڵام تۆ باسی کوردت هەر نەکرد، یعنی من ویستم زانم کە کابینێک لە دوایەکان کێشە و گرفتەکانیان لەگەڵ هەرێم ئەم کێشانە کێشەی شخصین یا یاسایی و دەستورین بەڕێمەوەڵی گوتراوە کێشەی شخصین من بەڵام قەنەعەتم وانە بووە چونکە هەرێمی کوردستان واقعێک بووە، جا ئەگەر کاک مەسعود ئێستا سەرۆکی هەرێمە خۆ دنیا ئەو بە ئیجارەی نەگرتووە دوای ئەو کەسێک چکە دەبێت لە کاتی خۆی وادە گوترا کە ئەو کێشەی بینی کاک مەسعود بارزانی و نووری مالیکێ، بەڵام لە ڕاستیدای باشە ئێستا کێشەی چیە؟ منیش پرسیارەکەم ئەوەیە حقیقەت کێشە وەکو گوتم عراق هەر بۆ خۆی بێسەروبەر خۆ توێ ئێستا بچۆ لە شیعان بپرسە لە شیعان بپرسە ڕەنگە لە ئێمە زیاتر بەگلی بن لە عەرەبی سونە بپرسە زۆر بەگلین قەزەکە وەکو گوتم لە باردۆخێکی نائاسایی بەڕاستی شیعە وەک بڵێ ئەزمۆنی حکومڕانیان نەبوو لیان نەزانی بێسەروبەر جا زیاتر ڕەنگە بەدوای ئەوە بوون کە چۆن تۆڵە و ئینتیقام بکەنەوە زیاتر بە هاجیسی ئەمنی وڵاتیان بەڕێوە دەبرد زیاتر ڕەنگە خەریکی خۆ دەوڵەمەندکردن بوو بن. اینجا کورد
بۆچی نەیتوانی لە ماوەی ڕابردوودا بە ئەو کاتە کە جەنابی مام جەلالیش سەرۆک کۆمار بوو بەو شخصیت و پێگە و ڕابردوویەوە کە هەموو لایەک احترامیان بۆی هەبوو نابێ هەموو ئۆباڵەکە بخرێتە ئەستوی حکوومەتی ناوەندی خۆشمان من زۆر جاری کەش گوتومە خۆشمان بەڕاستی خەتامان لە ملدا هەبوو کە وەک پێویست ئێمەش تەنسیق و تەفاهم و لێک حاڵی بوونمان نەبوو ئەو شاندانەی کە دەهاتن ویستم ئەو پرسیارە بکەم تۆ مامۆسا عەلی باپیر وە کەسێکی بەشدار و ئاگادار و بەرپرسیار لە نێو کای سیاسی و هەتا لە نێو دەسەڵاتیشە ئەکرێ ڕاشکاوانە بێپەردە پێم بڵێ درێژبوونەوەی ئەم کێشانی نێوان هەرێم و بەغا خەتای کێیە خەتا حکوومەتی ناوەندی هەر بێسەر وبەر و وەکو گوتم حکوومەتێکی بەنەفەسی تائیفی و مەزهبی و لە مێژوودا ژیا و نەک لە واقعدا ژیا و پەیوەست بە ئەندێک سیاسەتی وڵاتانی ئەملاولا ئەوە هیچ گومانی تێدانێ بەڵام ئایا کوردیش لەو نێوەدا بۆ خۆی خەتای نەبوو بە تاکید کافی سەڵێمە زۆرجار لەوێ لە ئەنجومی نوێنەراندا شتێک دەهاتە پێش بە حساب پارتی وشێتی ئیتفاقی استراتیژیان پێکەوە نەبوو ئەوە گۆڕان هیچ جارێک گۆڕان ماوەیەک هەر خۆی زۆر بە مەزلوم و مەغدور دەزانی کە فعلەن مەزلومیش بوون ڕێگە نەدرا بەشدار بن لە حکوومەتەکەی بەغدادا زۆر مێگولیان کرا من زۆریش هەوڵمدا ئەوە نەکرێ ڕەنگە زۆرێک لە بیان و پاساویش بوو بێ کە ئەوانیش نەگەڕاونەوە یاخود شوون لەگە خەڵکە قسەیان کرد زۆر شت دەگوترا بەڵام ئێستا هەموو لایەکتان لەسەر ئاسی سیادی بەشدارن مەبەستمەوە ئەوە گۆڕان قسەی خۆی دەکرد بەڵام زەر پارتی وێکێتیش دێن خۆیاندا ئەویش هەر کەسە لە ئاوازێک دەیخوێن ئەوە یەک پاشان کە وەفدێک لە هەرێمەوە دەهات کە ئێمە پێکەوە لەوێ دابنشین تەنسیق و هەماهەنجێک نەبوو لە بینی خۆماندا تەنانەت لەسەر ئاسی پەرلەمانتار و وەزیرەکان کە لەوێ بووین زۆر داگلێ دەکرد باش ئێمە لێرەین وەکو نوێنەری و خەڵکی هەرێمی کوردستان و وەکو لێرە بەشدارێک لەم واقع سیاسی ئێرەدا خۆ دەوێ پێکەوە ڕاوێژێکمان هەبێ یەکدی ئاگادارکردنەوە یەکمان هەبێ و پاشان ئەو شاندانەی کە لە هەرێمەوە دێن دەبێ پێکەوە پێشتر قسە بکەین ئەوە بەڕاستی شتێکی زۆر کەم بوو ناڵم هەر نەبوو بەڵام شتێکی زۆر کەم بوو و پاشان لەوێ لەنێو خۆیاندا دەتوانم بڵێم جاری وە هەبوو وەزیرەکان کە لەوێ بوون وەزیر هەر حیزبە ڕەنگە لە ئاوازێک دەیخوێن یاخود کلێرەدا دەنیشتینەوە یا پەرلەمانتارەکان بە کورتی کورد لەنێو خۆیدا هەماهەنگ و هاوکار نەبوو و وانەبوو کە بە یەک نەفەس وەکو یەک تیم کار بکەین لەوێش زیاتر ڕەنگە ئامانج تەحقیقی بەرژەوەندی حیزبی و شەخصی بوو بێ کە ئەوە نوقسانی گەورەکە بوو لە جیاتی وەکو یەک تیم بچین و ئامانج ئەوە بێ کە بەرژەوەندی باڵای ئەم خەڵکی هەرێم و خەڵکی عراقیش و لە پێشەوەدا خەڵکی هەرێم تەحقیق بکەین زیاتر ئامانج ڕەنگە بەرژەوەندی حیزبی و تاچی بوو بێ و فیعلەن هێندێک بەرژەوەندی تاچی و حیزبیش تەحقیق بوون بەڵام بەرژەوەندی باڵایەکانی خۆمان ئێوە خۆتان تا چەند تەرحی سیاسی نوێتان هەبوو بۆ چارەسەری کێشەی هەرێم و بەغا یا با بڵێم ئەگەری کشانەوەی کورت ئێوە باسان لە شتێکی وا کردووە لەم جارەتەکەی بەڵێ پێم وایە ئێستا بە ئەو باردوخە کێستا عراقی تێدا دەژی بە بۆ چوونی من نابێ نە حکوومەتی ناوەندی لە هەرێم لە بیانۆ بێ نە هەرێم لە بیان و بێ دەبێت تەقدیری وەزعی یەکدی بکەین لەسا عراق وەکو عرە دەڵێن فی وەزعی لا یحسەدو عەلەیه بەڕاستی هی کاتی ئەوە نەجا خۆ گەر بێت و کوردیش ئەڵبەتە ئەوانە گە کورد ناچارکەن ئەو کاتە کورد حەقی خۆی دەبێ بەڵام ئەو کاتە من پێش هەرێمی کوردستان و کورد عراق و بەغدا زیاتر زەرەرمەند دەبن چکرەوەشی زۆر خراپدا ببەخشە پشوویکی کورد وەرەگرین و دواتر درێژە بەخسەکانە بەڕێزان پشوویکی کورد وەرەگرین و پاشان ئەگرێنەوە وڵاتان و بەردەوام بین بەرزان جاریکی دیگە سڵاوتان لەبێت مامۆسا عەلی باپیر بەر لە پشووەکە پرسیاری ئەوم کرد تەرحی نوێی سیاسی ئێوە بەشداریتان لە حکومەتی بن کەفراوان بۆ ئێستای کێشەکانی نێوان هەرێم و بەغا تەرحێکی سیاسی نوێتان پێشکەش کردو ئێوە یا ئەگەری کشانەوەی کورد چۆنە بینن لە حکومەتەکەی بەغا پێم وایە کە فەیسەڵ هەر تەرحێک بۆ ئەوە بەڕاستی نابێ
تعبیر بکەن لە ڕێی حیزبێک بەێ نە پارتی بەتەنیان نەیەکێتی بەتەنیان نەگۆڕان ئێمە نەیەگرتوونە هیچ کەس دەبێ هەموو دابنیشین و بڕیاریش ئەم پێنج شەمەیە دیارە لای جەناوی کاک مەسعود سەرۆکی هەرێم کۆبنەوەی بکرێ ڕەنگە زیاتر لەو بارەوە بێ واتە دوو بەیانی دەبێ زۆر بەزیدی ئێمە دابنیشین لەوە بکۆڵینەوە کە ئایا هەم بۆ عراق بەگەشتی کە تا سا لە چوارشێوە عراق داین تۆ گە تەماشا بکەی وڵاتانی کە ئێستا هاوکاری هەرێمی کوردستان دەکەن لە پێشەمویان و ئەمریکا ئێمە بە بەشێک لە عراق مامەڵەمان لەگەڵدا دەکەن لە چوارچێوی عراقدا لەبەرەوە دەبێت ئەو وەزعمان هە لە بەر چاوێ باش یعنی ئێمە چارەنووسیەم هەرێمەی خۆمان لەسەر ئەوەی کە ئاواتێکمان هەیە و حەقێکمان هەیە دەمانێت بهێنی نەدی هەرێمەکەشمان نەخینە دوڕیانێکی مان و نەمانەوە بێ ئەوی کە حسابمان کردێت بەڕاستی لەبەر ئەوە ئێمە دەبێت بیر بکەینەوە ئایا ئایندەی عراق بەرەو چی دەچێوە چی بکەین چاکە و پاشان ئەم هەرێمی کوردستانی خۆمە بەرژۆندی لە چیدایە ئایا لەسەر ئەمۆز بەردەوامی لەگەڵ ڕۆژگلەی زۆرمان هەیە کە بەغدا شەرگلەی هەیە ئێستا ئەو ئیتیفاقی کە کراوە مەسلەی نەوتوانە یعنی گلەیی دووسرە هەیە و من پێم وایە پێویستە بەرچاوی هەموو لایەک باشتر ڕۆشن بکرێتەوە کە ئای ئێمە تاشەن حەقمانە و بەغدا تاشەن ناحەقیەتی و ئەوانی تاشەن حەقیانە چونکە قسەی دژو پێشوانە دەویستین تەوان من پرسیارێکم کێشەکان دەستورین تۆ وەڵامت نەیەمەوە کێشەکان دەستورین یا ئەمە میزاجی شخصی سەرکەمێکی سیاسی یا کابینەکەی ئابادی یا کابینەکەی مالی چی کاک فەیسەڵ پێم وایە کێشەکان لە هەردوو لاوە بە بۆ چوونی من لە هەردوو لاوە دەستور پێشێل کراوە ئیتفاقیەکان پێشێل دەکرێن بەڵام ئەوەندە هەیە هەم عراق و هەم هەرێمی کوردستان و هەم ناوچەکە لە بارودۆخێکی نائاساییدایە ئەگەر ئێستا ئێمە ئەلبەتە کێشەی پابەندی بە دەستور و پابەند نەبوون و لادان و من جار لەگەڵ نووری مالیکی دانیشتم گوتم هەرێم پێی وایە کە ئێوە پابەندی ناکەن بە دەستور ئەویش دە پانزشتی ژماردن گوتی شێخ ئێمەش دەڵێن ئەوە تا هەموو ئێوە خەڵقی دەستور کراوە ئەوانە من پێم وایە ئەوە کاک فەیسەڵ وەکو بڵێ چەکێکی تیغێکی دوودمە بە هەردوو دیواندا دەبڕێ کێشەکە دوولایەنێ مەسلەی پابەندی بدە وڵا ئەگەر بە ئینساف و قسە بکەین وام دێتە بەرچاو بەڵام ئێمە دەبێت بەڕاستی قسێکی جدی بکەینەوە کە ئایا ئێمە ئەو وەزعە درێژە پێبدەین یاخود ئێمە بکشینەوە چیمان بەدەستەوە هەیەت چیمانگەی زەرەرمان شندەوە ئایا وەزعی خۆمان بۆ بەتەنیا بۆ بەڕێوە دەچێت و پاشان چۆنمان مامەڵە لەگەڵدا دەکرێت هەم ئێران و تورکیا هەم ئەمریکا و ئەوروپا چۆن مامەڵەمان لەگەڵدا دەکرێت سەرۆکی حکومەتی هەرێم چەند جارێک تەسریعیاوە کە گوایە ئێمە ئەگەر بەغا بوو جەژ نەنێرێ لەگەڵیشمان ڕێک نەکەوێت ئێمە بژاردەی دیمان هەیە بە بڕوای مەوسعی باپیر ئەم بژاردەیە چییە بۆچی تا ئێستا دەرنەکەوتووە ئایا کورد بەرگی ئەوە ئەگرێک کە لە بەغا قسێکرا وڵای من پێم باش نیە قسێ زۆر بکرێت یەکەبارەی خۆم ئەوە حەقێکمانە کورد نەک هەر لێرە لە ڕۆژهەڵاتیش واتە لە ئێران و لە باکووریش و لە ڕۆژ ئاواش کورد لە هەموو شوێنێک وەکو هەر میلەتێکی دنیا حەقی خۆیەتی قەواری سیاسی خۆی هەبێت بەڵام حەقمان نییە بچین بە عێراقەوە بڵێ حەقمان نییە بچین بە عێراقەوە ئەگەر عێراقێک کێشە و نەهامەتی بێ بۆ تۆ ئەگەر بەرژەوەندی خۆمان لەوەدا بینیوە لە سواسیۆی عێراقدا بمێنینەوە هەر بەوێ لە کاو بین ەکەوتو سەر خۆمان کوردی ڕۆژهڵاتی کوردستان ئەگەر بەرژەوەندی خۆی لەوە دابینی بە ئۆتۆنۆمی قەناعەت بکە هەر لەوێت لە چوارچێوە ئێراندا بەوە خۆی دەزانێت بەڵام گرگەوە حەقێکە بەڵام ئەو حەقا لەگەڵ ئەم واقعەدا کە تێیدا دەژی چەندت بۆ دەچەست پێ بە تەکید بۆیە من پێم باشە زۆر ئەو قسەیە نەکەین بە بۆ چوونی من ئینسان شتێک نەڵە کە بۆی بۆی جێبەجێ نەبێت عرب دەڵە سەربیتی لە عاشەتم من قوش خانوەکە بچەست پێێنە بنیاتی بنێ دوای نەخشوونیگاری لێ بکە ئەوە کە ئێمە بژاردەی دیکەمان بەدەستەوە هەیە وەکو حەق ڕاستە بەڵام وەکو واقع بۆت دەکرێ یاخود قازانجی سەریمای دەخوا هیچ کەسێک نابێت سەودای بکە قازانجی سەریمای بخۆ ئەگە بزانین هەرێمەکەشمان لە دەست دەدەین باجاری لەسەر بەخۆی گەڕێی ئەگەر بزانین بۆمان دەکرێت بە ئاوی لێ نەخۆینەوە ئەوش دیارە دەبێت بدابنیشین قسەی لێکەین بەڕاستی ئەمن پێما ئەوە بە تەنیا نەحەقی کەسێکە نەحەقی حیزبێکە و تەنانەت نەحەقی چەند حیزبێکیشە ئەوە بەڕاستی دەبێت بە گشتی خەڵکی هەرێمی کوردستان نووسەران شارەزایان و خەڵکو جەماوەر هەمووی دەبێت
چونکە ئەگەر ئێمە هەر هەنگاوێک بنین ئەگەر دەستکەوتێک بێ هەموو لێ بە هەرمەندن ئەگەر ئەگەر زەرەر بێ هەموو لای لێ زەرمەندن هەموو ماماژەکەی دەدەین لەبەرەوە پێویستە هیچ کەسێک ئەو بەرپرسیارەتی بەتن نەخاتە ئەستوی ئەمێ بچینە سەر تەوارێکی دیکەی گفتوگۆکەمان کە ئەویش تەوارێکی جددی و هەسیارە لە ئێستا گلەیی زۆر لەسەر ئێوە ئەکرێت لە هەڵوێست و بەشداری و کاریگەری ئێوە لە جەنگی دژ بە داعش هەڵوێستە فکری و تیۆریەکانی ئێوە تا ئێستا ئەوترێت هەڵوێستێکی شەرمنانە و کوردبین و لاواز و دەستکورتە من ئەپرسم بەڕای مامۆستا عەلی باپیر هەڵوێستی هێزە ئیسلامیەکان بە گشتی و بەتایبەت کۆمەڵی ئیسلامی لەگەڵ دروستبوون و سەرهەڵدانی تندڕەوی ئاینی لە ناوچەکە و دەستکردنی جەنگ لە سنوورەکانی کوردستان لەلایەن داعشەوە ڕۆڵ و هەڵوێستی ئێوە چی بوو وەکو هێزە ئیسلامیەکان هەڵوێستی ئێمە کاک فەیسەڵ هەر کەسێک بڵێ لە ئاستی پێویستدانە بۆ پێم وایە کە یان وەک پێویست ئاگاداری هەڵوێستەکەی ئێمەنی یاخود ئینسافمان لەگەڵ بەکار نایەنێ هەر لە یەکەم ڕۆژەوە کە داعش دروست بووە ئێمە هەڵوێستی خۆمانمان زۆر بە ڕوون و ڕاشکاوی ڕاگەیاندووە و من تا ئێستا سێ زنجیرە باسم لەو بارەوە بڵاو کردوێتەوە و چەندان چاپێکوتن زۆر بە ڕوون ڕاشکاوی گوتومانە ئەوانە گروپێکی تیرۆریستین و ئەوانە گروپێکن بەڕاستی لە پەرگیریدا تیان پەڕاندووە لە هەموو گروپەکانی دیکەی پەرگیریان بەجێ هێشتووە و وەستانەوە دژی ئەوانە خەباتێکی ڕەوایە و هەر کەسێک لەو خەباتەدا بکوژرێ ئەگەر موسڵمان بێ و پابند بێ بە ئیسلام و بۆ خوا بیکە بە تاکیدەوە شەهیدە بە دەقی حەدیسی پێغەمبەر علیه الصلاة والسلام و هەر کەسێک لەوانە بکوژرێ ئەمە پێمانوە بە هیلاک دەچێت چونکە زوڵم دەکا ئەنجا ئێمە بەنسبەت یەزیدیەکانەوە کە بەو شێوە جینۆساید کران و بەو شێوەیە بە کۆیلەکران و دەرکران هەروەها مەسیحیەکان پێمان گوتمانەوە زوڵمێکی زۆر گەورەیە پێشەوانەی شەریعەتە ساڵەهای ساڵە ئێمە لەگەڵ ئەو کەمایەتی دینیانە بێکەوە ژیاوین و ئەوانە لە مێژووی 1400 ساڵی دەوڵەتی ئیسلامیدا ئەوانە بوون ئەوانە و غەیری ئەوانە جوولەکە بوون بوذایی بوون مەجوسی بوون سابی ئەبوون کەس دەستی بۆ نەبردوون بۆ چونکە شەریعەتی ئیسلام لە ڕاستیدا ئیسلام دینێکە بۆ هەموو بەشەر هاتووە خوای پرۆرگار لە قورئاندا دەفەرمێ لەکم دینکم وەلیە دین دینی خۆمان بۆ خۆمان خۆتان بۆ خۆتان زۆر بەڕوون ڕاشکاوی شتی خۆمانمان گوتووە بەڵام هەندێک کەس کاک فەیسەڵ دەیانەی بە شێوازی ئەوان ئێمە هەڵوێست وەربگرین شێوازی ئەوان مەسەل هەندێک کەس ژینەوە بە داعش دەڵێ ئێمە کەلیماتی ناشیروزیە لە خۆمان ناوچێت یا دەیانەی بڵێن داعش کافرە بابکن گروپێکی مسلمانم بەڵام سەردێشێوە و سەرگەردانن پاشان تۆ دەبێت داعش وەکو قیادەکەی و وەکو ئەو سیاسەتەی کە دەیجوڵێنێ لەلایەکی دابرێ وەکو ئەو گەنج و لاوانە کە خوێنگەرمانە کە هەڵدەخەڵە تێندرێنەوە ڕگەڵیان دەکەون دەبێت بە شێوچکە تەماشایەکەی و دەی لە ڕێکەوە دەی بە چاوی عاتف و سۆزەوە پەرۆشی ئەو خەڵکە بێک خۆی بە هیلاک دەدا لە پێناوی هەدەفێکی پوشدا دەکوژرێت با من پرسیارەکەم ڕوون کەم مامۆسای ئەلبەتە پرسیارەکە لەسەر ئەمەیە کە ئەگەر جەنگ لەگەڵ داعش دژایەتی کردنی داعش بۆ موسڵمان مانای شەهادەت بێ بۆچی حیزبە ئیسلامیەکان بەگشتی بەتایبەت کۆمەڵی ئیسلامی لەو شەهادەتە خۆی بێبەری کردووە خۆمان بێبەری نەکردو ئێمە کاتی خۆی بەداخە و هەردوو حیزبی حکومڕانی پێشوو ئێمەیان دوور خستەوە خۆت دەزانێمە کاتی خۆی لە سەردەمی ڕژێمدا لە خەباتی شاخ دابەشدار بووین لە خەباتی شاردا بەشدار بووین چەندان شەهیدمان پێشکەش کرد بەیەکەوە بووین بەقەدەر خۆمان ئێمەش قوربانیماندا بەڵام دوایی کە عراق ڕژێمی عراق ڕووخە و عراقی تازە دروست بووە ئێمە وەکو بڵێ بە نامۆ تەماشاکراین ئێمە ناچار کرای مەکتتەبی عسکاری هەڵ بۆشێنینەوە چەکە قورسەکان تەسلیمی ئەمریکەکان بکەینەوە پێشمەرگەکان ئیزن بدەینەوە ئێ باش ئەوە ڕابردوو ئێوە نامۆنین ئێوە ئێستا لە حکوومەتدان وەزارەتان هەیە بەڵام هەرێشێک لە حیزبەکانی کە بەشدارن هێزە چەکدارەکەمان هێزی چەکدارتان نییە هێزی چەکدارمان نەهێڵدرا بمێنێت ببێ لە نێو هێزی چەکداری هەرێمدا ببێ و ئەوەش بۆ زانیاری جەنابت و بینەرانی جاری کەل باسمان کردووە ئێمە بەڕاستمیش داوامان کردووە لەسەرۆکی هەرێم داوامان کردووە لە حکوومەت کە ئێمە داوای ئەوە دەکەین ئەو خەڵکەی کە بە قسەی ئێمە دەکات بەڵام نەک وەکو میلیشیا
ئێمە دڵین بە ئەو خەڵکی کە بەخسیمە دەکە بابین بیان خەناو یەکەی سەربازی ڕسمی دامەزراوەیەکی سەربازی کە هی هەمووریمی کوردستان بێ ئینتیمای بۆ وڵاتەکە هەبێ نەک بۆ حیزبێک تەوجی لە حیزبێک وە نەگرێ ئەگەر شەڕێکی کرد دەستکەوتێکی وشتێکی کرد حیزبی خۆی پێوەڵ نەچێشێ داوەتان لە حکومەت دوو ئەمە بکە ئەگەر چوار چەکمان نەر بۆ کۆبانی پارتی نەڵێ من ناردمەیشێتی بڵێ من ناردم حکومەت وەڵامیشی بوو بۆی نەکردن تا ئێستا وەڵام نەبوو بۆچی حکومەت ئامادەیە کاکەیەکان پڕچەک بکا یەزیدیەکان پڕچەکەکان پڕچەک بکە وەڵاممان نەبوو جا دەبێ ئەو وەڵامە ئای بۆچی بەخۆ بەخش بەشداریتان نەکردو ئەخر بەخۆ بەش بەخش بەڕاستی من زۆر بڕام بەشی ڕێکلام و دیعای نییە بەخۆ بەش تو چەکت نەبێ مەشقی پێ نەکرابێ چەکت نەبێ تەجهیز نەکرابێ بەدەستی خاڵی شەڵ دەکرێ ئەگەر هەروەکو بۆ ئیسپاتی وجود بوو ئەوە بێ ئەوە بەڕاستی ئمە قەنەعەتمان بەوە نییە کە بە هەر بە ڕووکەشی بەڕواڵەتی ئەگەر بە جددیش بێ خۆ بە جددی دەبێ ئەو خەڵکە مەشقی پێ بکرێ و بهێنرێ و چەکدار بکرێ و ڕابهێنرێ و ئیشی سەروبەری دیار بێت و ئەو کاتە هاندەر و دافێکی دەبێت کە شەڕ بکە چونکە لە ڕاستیدا کاک فەیسەڵ ئەو شەڕی داعش دەیکا زۆرجار ئەو پرسیارێک لێکراوە بەڵێ ئەوان وا دەڵێن ئەوان دەڵێن ئەمە شەڕ دەکەین لە دژی پارتی و یەکێتی مورتەد بەڵام لە ڕاستیدا ئەو شەڕی کە داعش بە هەرێمی کوردستانی دەفرۆشێ بە هەموو لایەک و هەموو لایەک وەکوی حساب دەکرێت فرق بە ئیسلامی ئەلمانی ناکەن وقازیش ئەوە نیە کە فرق بە ئیسلامی ئەلمانی ناکەن بۆ ئێمە دەڵین بە ئەوە بکەین نا ئێمە دیفاع لێکردن و بەرگری لەخۆکردنی چ هەرمی کوردستان چ هەر شوێنێکی بەواجبێک دەزانین و بۆ زانیاریت ئەگەر من کە دەڵێم ئەگەر کەسێکی موسڵمان بەو نیەتە کە دیفاع لە هەرمی کوردستان بکا کە پاداشتەکەی لەخوا وەردەگرێتەوە ئەوە شەهیدە خۆک ئەگەر یەزیدێکی و مەسیحێکیش ئەو دیفاع بکا شتێکی باش دەکا ئەویش بە پێی دینی خۆی ئەوش بە پێی دینی خۆی خۆ حەتمان ئەویش دیارە ئەگەر یەزیدی بڕوان بە مەلەک تاوسێ ئەو کاتە ینی هەر کەسە بە پێی خۆی باشە بەڵام گرنگەوەی ئەسڵی بەرگری کردنەکە هەر کەسێک بیکە شتێکی جوامێرانە دەکا هەر وەکو زوڵمەکەش هەر کەسێک بیکە لە هەر قاڵبێکدا بە هەر ناوێکەوە بێ شتێکی زاڵمانە و شتێکی خراپ دەکاوە حەقی خۆمانە ئێمە بەرپەرچی بدەین باشە سەبارەت بە شەڕەکە مەلاکرێکە ڕڵێ ئەم شەڕە کورد بە وەکالەت ئەم شەڕەکات شەڕی خۆی نییە و پێی ئەکرێت ئایا مامۆسا عەلی باپیر و کۆمەڵی ئیسلامی و هێزی ئیسلامیەکانیش هەمان بۆ چوونیان هەیەوە بەشدارێکی ئەکتیڤیان لە بەرەکانی جەنگانیە من باسم کرد ئەوە بەدەل لە وەڵامانێکی بەشداری نەکردنەکە ڕێمان پێ نەدراوە ڕێ نەبووە ئەوە ئەویان ئەمما شەڕ بە وەکالەت جاخۆ کاتێک شەڕ بە وەکالەتە ئەتۆ بچی شەڕ بکەی لە فەلوجە و لە ڕۆمادی فەرزەن یا شەڕ بکەی لە شوێنێکی کە هی خۆتنی بەڵام وەختێک کە شەڕ بەری دەرگای پێگرتی وەکالەتی کوێ بیت ئەساڵە دەیکەین ئەوە بە ئەساڵەتە بەڵێ تۆ دیفاع لە عەرز و شوێنەکەی خۆت دەکەیت لەگەڵ هێزی کشەکە نازانی دیفاع لە هەولێر دەکەیت دیفاع لە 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 شنگار دەکەی دیفاع لە جەلەولا و خانەقین دەکەی دیفاع لە توس هورماتو دەکەی یعنی دیفاع لە خاچی خۆت دەکەی لە شوێنی خۆت لە خەڵکی خۆت ئەڵبەتە ئێمە خەڵکەکەی دیکە ژەگەر بۆمان بکرێت پێویستە هەموو دیفاع لێکدی بکەین لە بەرامبەر خەتەرێکدا کە وەکو گوتم بە یەک چاو تەماشای هەمووان دەکا بەڵام حەقیقەت ئێمە پێمان وایە کورد ئەو شەڕە دەیکا بیل ئەساڵە دەیکا بە واتایە کە بۆ خۆی شەڕەکە دەکا بە بەڵکو دەبێت سوپاسی ئەو کەسانەش بکەین ئەو لایەنانەش بکەین کە هاوکاریان کردووین هەرچەندە لە بۆنەی چکشدا باسم کرد ئەو هاوکاریانەی کە دەکرێن زیاتر ئیعلام گەورەی کردوون پێم خۆش بوو کە لەسەر ئەڵزی واقعش حقیقەتی زیاتریان پێویستیان هەبێ نەوەڵاوکو پێویست نییە بە پێ ئەوەی کە ئێمە پرسیومانە لە دام و دەستگا بەرپرسەکان وەکو پێویست نییە بەڵکو شتێکی نەبر نەژیە لەسەر ئەو هاوپەیمانێتی قسەیەک هەیە وترێ ئەمریکا و هاوپەیمانان لە شەڕی قاعیدا جددیتر بوون تا لە شەڕی دژ بەداعشە سەرنجی مامۆسا عەلی باپیر لەمباری وە چییە والله ئەوە دەگوترێ بەڵام خۆ هەر هەموو ڕۆژەش دەبیستینەوە فڕۆکەکانی ئەمریکا هاوپەیمانەکان هەڵدەستن و لەوەیاندا و لەوەیاندا ئەوە دەدا عەش کوژران و ئەوەش دەگوترێت بەڵام هەر بۆ خۆی دیاردەی داعش کاک فەیسەڵ دیاردەیەکی زۆر خامیزە بەڕاستی تەمووشی زۆری بەسەرەوە هەیە وە قسەی زۆری لەبارەوە کراوە هەرچەند من بە قەنەعەتی من هەر درێژکردنەوەی قاعدەی بەڵا قاعدەیان تەجاوز کرد بەڵێستا قاعدەی بە بیر و بەچون سیاسەوەی سیهەمی قاعدە ناوەبرێ داعش بچینەوە سەر ئەسلی بابەتەکەی خۆمان کەواتە ئێوە وەک هێزە ئیسلامیەکان بەگشتی بەتایبەت وەک کۆمەڵی ئیسلامی تەنها لەسەر ئاستی هەلوێسی فکری و لەسەر ئاستی خیتاب ڕوبڕووی داعشی خۆمە هەر ئەوەندە بوارەمان هەبووە لەو ئەوەندە بوارێکە هەبووە کەم تەرخەیمان نەکردەوە پاشانیش کاک فەیسەڵ من پێم وایە شەڕی پەرگیریت جا کە ئێستا لە داعشدا بەرجەستە بوو بە زەقترین شێوەی
بل لو الشر يستنجر بحقيقة شر فكرة شنك هر تصرف شيء إنسان بناقي تصوري هكذا بيت تصوري كاب قردري لبروا أجر خلق إنصافي هبي اللي قال ما دا لأن علمانيا كان هندي دامو دزقار راقع أن كان نابي أو رولا إما بكم ببينن وبيت آي بيت هنوانية أجر إما نبو إنايا وخلق ما هوشار نكر بايا وقنزولا وكان من هوشار نكر بايا و إيستا بازاري داعش قلبا الله اختر كرابو لهرمي كردستان و هيج قمان لو داني بيت شان ده كسي برسي بي إما كردو يا خو كزاني ومانا يا كور مان بستو تار مان داوشتي إما يخوندو تو حصانو مناعي چی پیدرا و کنک به تجربه کاری گری او اوش براسیش تی چی کم نیه اوی دیگهش اما خو خطای خو من نبوده و کوتوم مجال نبوده رقت فی ندرا و دعواش من کرده بله لسر آسی خطاب که خسای کن بله لسر آسی هلو است فکری کانی ایوا دجبا داعش قلی یک لو چوار شوایه ک ایوا نتان تو آنی و خطابشی یگرتوی إسلامي رون بخلق بنك داعش مفهومي بيناسي سيماي أمهزة لشو ميجو خلاف فكر في خيكاني تشين يعني إيوة جدينة بون لواكا يغلو يزن بون لواكا داعش شيء لما لا يكن برسي علي كدكتوراي هي للشريعة علي داعش كتابك كزنا زاني چیتی آنوس را ولی کیو چاپ کرده؟ ملاکری کار ولی نه ناسم کمالی اسلامی ولی لعنا ولدین یشیش که ولی لدرو ایدین نفریان بدین و نیا یعنی مفهومشی یگرتو نبوده بوچی کارک فیصل متاریشی یگرتو نیا بله متاریشی یگرتو خو کمالی اسلامی متاریشی یگرتو خویه لبرو که حزبی که و برنامه خویه و روانینی خویه و تگیش نی خویه باشته که یگرتو اسلامی هلویستی رونی خویه بود، بزودنو اسلامی هی بود. بلام تو ما مستای که رنگ شهر زن بید، یا خور رنگ تحافظ بکه، یا کسی که که رنگ مثلا شهر زن بید. او معنای وانیه که همویا نسر همو اسلامی که حساب نکریم. اسلامی که اون سیلان نیست، کمال اسلامی، گرتو اسلامی، بزودنو اسلامی. بلام تو ما مستای قصی خوی دکه، صوفیک، سلفیک، کسی که مثلا قصی خوی دکه، اوی فعلا رنگ شهر زن بید. و اگه بین سرباری واقعش مسألة رخراوي داعش شتيجي آلوزة بله شتيجي براسي زور تمام مشاوية وشتيجي شتيجي كتو پر پيدا بو ونكر ملايكي كردستان و كسيك ليروا وق بلي وق بيوز نتواني هلويس يرون لو بارو در بري من تاستا دا پانزق تيب لو بارو خيون دوتو امر رنگ للايان سياسي ببور ما مساجان امر رنگ للايان سياسي و ايدولوجيكي و داعش آلوز بی بلان بو ایوی اسلامی سیاسی بو ایوی مسلمان که شارزایشی تاریخی قولتان عمیقتان هی لگل دینه که ایوی زور باش لروی مسئلی و آینی و ایناسن یعنی زور باش گوتو مانا من استاد آلوی مدشل جاری کش گوتو مانا پیم وخ که تو خوی خوارج من ها بولی میجوده که پیغمبری خوا علیه صلاة و سلام حوالی داو پیش و پیدا بن فرمویتی کمالگ لدردشن لأمتی من پیدا دبن که زور قرآن دخوینه نویجی خودتان لچاو نویجی اوان روژی گورتنی خودتان لچاو یا پیه کمه بلام لدین درده چین وکود شون تیر لنیشیر درده چیه واتب باو معنی نه که کافر ده بن باو معنی که لتعالیمی دین درده چین لا درده بن لا ریده بن وان پی مای داعش نسخه جی زور خرابی خواریجن واتب لخواریج چانتی پراندوه چون که نمیستو خواریج خلچی دی که همو خلچان هر کش بید، هر کسی که جاوازی سیاسی لگل گنده هبو بی همو یعن هر کش بند و هو کسی یعن هل نکر بید و پاشان خوارج تعبودی چی شخصی و جور اگل وشک تقوی چی یعن هبو اوانه بلان پیما اوانه اوش یعن باوشی اوانیه زور هلویست من زور رونه بس که اک فیصل هنده کس هر رازی نابی مگر بشیوازی او قصب کهی یار اوش نعم ما بس هكا اوانيا باشا من دم يشتيج كاش بلاي ايما كاك فيصل اقل بما انه واقع بينانا قصه لسر داعش بكين ولا سر حالتي برجيري بكين جات داعش وقاعدة و همو قروبانا يديك دبي قصب كين لسر برجيري علمانيش دبي قصب كين لسر تطرفي سياساتين يبدو دولتيش كدينيه پیشتر قسمه لسر وكرت نا منو تو قفتو كمان لسر وكرت لسر كيشا ناخوي لسر سيستمي سياسي نا او نعلم من دلیم
كاتك أمريكا وزرهزان الدنيا دينن بش جيري سيسي دكن كاتك انقلاب دكا بس الروايتي ده على مصر دجي إسلامي كان إسلامي كان كخلق دنجي بيداون كودتاي سربازيان بس ده دكريت أمريكا وغرب دينه ما عمله لقل سيسي ده دكا بلان دكتور محمد مرسيج بخوي لسز دادان عليني أول شي حاجة إسلامي كان أتوي بلي سر هل داني داعش تون روي آيني برشكر داريك ك سيستمي سنترالي روج آوائي دروسي كردو من دلهم سيستمي سنترالي روج آوائي كاريگري هي لودا كإسلامي كان هنده كان آواني ك باش لدين تيانا جيشتون يا خود خوان بو مرزم ناكري بس نورا كاني دينوا بير لهم اشتب كانوا باشان رجيم علمانيا كان رجيم ميراتي و ديكتاتوري و علمانيا كان لمنطقة كذا كهيش مجالي هيش نفسي بو خلش إسلامي ناهي النوا اوش او هموي هو كارو باشان او شي وحكم راني كلا نوري مالكي كردي و اوي كبشار اسد ديك هالي سوريا اخر خوي داعش لهناوي او دو كومالغا نخوشة دالا دايبو من دلم پرجيري جراحتي كس جيم و زخاوي كلا جستي كي نخوش ديتا بله منيش برسياركم او بو ايوة تا چن هولي جديتا ناوا بربا تون دروي آيني بگرن كاما ارچيشي گوري هيز اسلامي كانا با من نمونيه كدبو بمو لكروسانا نزيق با 5000 138 مزگوت مان هي بله نزيق با 2200 خطيب وتربيج مان هي كهفتانا 600 بو 600000 كس جوبيسي انا بن كاما ببرويمن من بري مزگوت كان هيشي كم ترني لا لا اورغاني ميديا كان اتوان رول شي كاريغري انا راست ايو لم روت واني وتانا ريبا فكرة تكفيري بلاو كنو فكرة تكفيري بقرن تواني وتانا واب كان كا دين او اندي قصلا سر صبر اكا او اندي باسي صلاة ناكا تواني وتانا توند الروي بربو توند الروي بقرن كيف شر رولك تان بيني وابلا ينو تماشا من بما يبار قرتن با توند الروي و بارجيري و توندو تيجي بار بيه قرتني و ري بيه قرتني تانيا با لان اسلامي كان ناكري و تانيا با ملاو خطيبا كانش ناكري بمزقوتا كان ناكري بهمو لاك ذكري بوانش ذكري ك قصد لبناي داعش دق سرجولاش اسلام وصومانان دكت او انا بازار داعش خلا بالا دكن او انا كي قالته بالرمز الدين يا كان دكن بالريشو بسيواكو ب بتعلمو اواش همي اوانش بشدارن لدرش كرني برجيري تنربيدا وكاتي خوشي كبشويق ما عمل كرا لقل ديارده دينداري و اسلام پروري ده لحرم كردستان بشوي تون روانه درگاه مزگوتکان داخره اوش همي كاريگري هبوه و پاشان اوه که وكو گوتم او ظلمه که لمسلماناني بور ما دكره كاك فيصل بصراحت بيه بلن با برادراني علماني و اوان همو زود شاب زان او ظلمه که لمسلماناني كشمير و لشيشان دكره لمسلماناني فلسطين دكره لمسلماناني مصر دكره لليبيا لليمن اوه که دا گزاره لشو همو كاريگري هي لو داكا خلچ مسلمان بير لهمش تيوكاتو البته بير كدوي راس ما مو صباسي ببوره باسي باسي كردستان اكيد باسي رولي ايو اكيد من ظلم كردستان ايش بشكل الدنيا امر رئيسه بهوي تكنولوجيا معلوماتيه كردستان درجيش دابراوني تازه بمان دابراوني بلان رولي ايو وكرد وك مسلمان ايما رولي خوما يعني ايو هاولت هناوا ايج لسر كرانوي كي باش كان اندامي شي سركداتي او مكتبي سياسي ايو لبروجانالي ايما بويما اسهي اگر باشكري اسلامي جلا بله حزب كمان بكينو يعني همو ام هولانا ريغربن لبردم تونوتيجي ايني لبردم بارجيري ايني ايما لدس مان هاتو كردو مانا بلاو كو غوتم راوستان لبران بر بارجيري دا و ريغرتن لبارجيري بهمو لاك دكري و بشي شي زوري بدا صلاب دكري بشي شي زوري بو دكري ك ايما بينين دادگري زيات لولاد خو مان دابس بينين هلی جانجی برزو حرمه زیاتر بو خلق برخصینین رگه بگرین لو همو گندل لو همو قورخ کاری که هله ولاد ده رگه بگرین لو بیکاری لو بی وضع که هه گرفتو چشکان خو من حرم لگل بغداد شهر سرکین ک دو بی بود جی بی جانی بی معاش او انهم کاریگری هه بنسبت خو منو بنسبت لای بغداد و منطقه عربی سنه آیا فراخ السودي لو بو شاي نبيني كان نوري مالكي دروسي كربو بهوي پرايويس كردن وبهوي ظلم ليكرني عربي سنه عربي سنة آية السودي نبيني لو دامزران هلوشان من دامزراواني سپا ومخابرات وسي وسي چند مليون خلق او تسر شقام ببي جانو بيكار شيعش حكم راني شي طائفيان كرد ونتيجة وخلقه هرجانو معيشه هنجر بالي بيودني قليك اللي ايوه
لدوای راپەڕینەوە بە ئێستەشەوە کە لە بەردەم بارودۆخیشی هەسیار و مەترسی دارای هەرێمی کوردستان، ئێوە مینبەری مزگەوتەکاتان کردوتە سەکۆیە بۆ خیتابی سیاسی لەبری ئەوەی بیکەنە مینبەرێک بۆ ئاشتەوایی ئاینی بۆ لێبوردنی ئێمەهێزە ئیسلامەکان فیسەڵ تا مەلایشتەر بە ئێمە ێستاد مەلاسەر پارتی وچێتیە. ئەوە خۆ بە واتایە کە ئەگەر مەبەستەوە بێ کە مەتام مەلایەك ڕەنگە قسەیەک دەکا کە بەدڵی ئێمە بێت ڕەنگە زۆر کەس قسە بکە بەدڵی خەڵکی دیکەوێت. نا ئەوان ڕاست نیە، بەس من تێبینیم هەیە بۆ خۆم لەسەر وتاری زۆر لە مامۆستایان، نەک لەو ڕۆوە کە تەنیا بەلای تونند و تیژیدا، لەو ڕۆکەم پێم وایە زۆر لە مامۆستایان وتارەکانیان باش لە ئامانش دەر نییە، باش تعبیر ناکە لەوەکە و خەڵکە چی پێویستە واقعی ئێساچی پێویست بەرپسیارین لە ڕۆ ئێمە بە قەدەر خۆمان بەرپسیارین. اونجا وەزارەتی ئەوقاف و ئەمجا یشێتی زانایان و ئەمجا تەوژمی تەسەوف و تەریقەت و ئەمجا ئەوی مەشرەب سەلەفی و هەر کەسە بەقەدەر خۆی باش بەجیاوازە. منم ئەو پرسیارە بکەم، ینی دو پرسیارە لە بەروی کاتم بەرەو کۆتایی ئەڕوا ئەگەر زۆر بە خێرایی وەڵام بێتەوە، بۆچی داعشێک ئەتوانێت لەو سەری دنیاوە لە بۆرماوە لە فەڕەنساوە لە مالیزیاوە خۆی بگەێنێتە دەوڵەتەکەی وەکی بەغدادی لە ڕەقا لە مووسڵ، بەڵام ئێوە ئیسلامیەکان لە تەنیشتیەکان ناتوانن هیچ نەبێ خیتابێکی یەگرت و هیچ نەبێت لەسەر میبەری مزگەوتەکانەوە دروستکەن. نا خیتاب یەگرت و خۆک هیچ مامۆسایەک هەر ئایەت و حەدیس دەخوێنێتەوە، بەڵام وەکو گوتم من پێم خۆشە مامۆسایان زیاتر ورد بنەوە و مامۆسایان زیاتر تەماشای قورئان و سونەت بکەن بە پێی واقعی ئێستا محکومی مێژوو نەبن، محکومی ئەو فتووا و بۆ شوونانە نەبن کە کاتی خۆی گوتراون بۆ واقع ئەیجی دیکە. من لەو ڕۆت ئەو تێبینیم خستە ڕوو، ئەمما چۆن داعش دەتوانێت خەڵک جەزب کا بۆوێت کاکە فەیسەڵەوەش و هۆکارەکانی دیارە. داعش هەندێک شیعاری گەورە گەورەی بەکار هێناوە کە جۆرێک لە فریودانی تێدایە بۆ خەڵک، جۆرێک هەڵخەڵەتاندنی تێدایە. دەڵێ من دەوڵەتم ئەوە کردووە، ئیعلان کردووە شریعەت دەکەم، ئەویش هەر پشتی بە ئایەت و حەدیث دەزانم دەکەن بەزانم. بەس ئەو خیتابەی ئەو لەم وەزعە ناخۆش و نەخۆشەی عالەمی ئیسلامیدا، ئەو خیتابەی ئەو وتارەی ئەو فریودەرە هەڵخەڵەتێنەرە خەڵک پێی خۆشە بە تایبەتی کێ بە دوای داعش دەکەوێت؟ عالمێکی معتەبەرت بیستووە، نووسەرێک کەسێکی ناودارت بیستووە، گەنج و لاوی تازە پێگەیشتوو ئەوە چکە بۆ هەمووی هەست بە مەزڵمێت دەکە، هەست بە منکوبێت دەکە. من کە ئاماژەم کرد بە سیاسەتی چەوتی زلهێزان بەرامبەر بە عالەمی ئیسلامی و بەرامبەر بە تەوژمی ئیسلامی و بەرامبەر بە موسڵمانان دەزانم دەڵێت چی. ئەوە وا دەکا کە مسلمانانی ئەو پڕدونە هەز بە مەزوومێت و مەخبوونیت کن و چاو بۆ فریاد ڕسێک بجێرن. لێرە شەوە بەڕواڵەت ئیعلانی دەوڵەت و خلافەت کراوە کە نەدەوڵەت وایە و نەخلافەت وایە و لە تەطبیق شەریعەتیش وایە، بەڵام وەکو گوتمەوە جۆرێک لە وتارێکی سەرنجڕاکێشی ڕووکەشی فریودەرە کە خەڵکی گەنج و تازە پێگەیشت و دڵپڕ حەماسەت فریودەدا و جەزبیان دەکەن. بەڵام ئەوترێت ئێوە خاڵی هاوبەشتان لەگەڵ داعشە خاڵێکی جەوهریە بەوەی کە ئەگەر جیاواز بن لە داعش هێزە ئیسلامیەکان، جیاواز بن لە هێزە سەلەفیە جیهادیەکان، تەنها لە فۆرم و لە تاکتیک و لە گەمەی دیموکراسیا جیاوازن، ئەجینا لە استراتیژی و لە جەوهرە هەمویان خەون بە دامەزراندن و دەوڵەتی خلافەتەوە بینین. ئەمە چەند ڕاستە؟ نا ئەوە وانە بەڵێ ئیسلام هاتووە دەسەڵات بگرێتە کەواتەیەک ئاماشتان هەیە تەماشا بکە، بەڵام شێوازەکەی فەرق دەکات. وەکو وای بڵێ وڵا پارتی وێچێتی لەگەڵ داعش خاڵی جێهۆریان هەردووشان بەشەرن، لێ باشە مەشم موسڵمانین، ئەمە بەڵام شێوازی تێگەیشتن لە دین. ئەو حکمڕانی کە ئێمە قەناعەتمان پێیەتی کە ئیسلام بۆی هاتووە حکمڕان بێ، دەسەڵاتی هەبێ، شەریعەت دەبێ، سایب میلەت بێت، بەڵام لەڕێی ئیرادەی خەڵکەوە. ئەیوە نێمە لە پرۆسەی سیاسی داین، ئەی موسڵمان خەڵکی میسر، ئیسلامیەکانی میسر لە هەڵژانەکە نیان بردەوە، ڕاوایەتیان بەدەست نەهێنا لە تونس لە کوێ لە کوێ. حەقیقەت ئێمە بڕوامان بەوە هەیە دەبێت لە میانەی ئیرادەی خەڵکدا ڕەوایەتی حکمڕانی بەدەست بێنین، نەک بە خۆ سەپاندن خۆ فەرست. زۆر بەڕێز مامۆستا عەلی باپیر، ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان، سوپاس بۆ بەشداری لە بەرنامەکە. من دووبارە سەلامەت بی، سوپاس بۆ بەرزان دیدار و گفتوگومان لەگەڵ بەڕێز مامۆستا عەلی باپیر بە کۆتایی گەشتە. چاپێک کوتنێکی تر بەخواتان نسبەی خواتان.